هاتوونەتە گۆڕستانی گردی سەلیمبەگ لە سلێمانی بۆ دوایین ماڵاوایی لە تەرمی شاعیری ناسرا و ئاشنای کورد جەمال ئەمین ناسرا و با جەمال شارباژێڕی. مامۆستا جەمال شارباژێڕی یەکێکە لەو شاعیرانەیە توانین بڵین شاعیری دوو سەردەمن، هەر لە سەردەمی گۆرانی شاعیر و پێشەوانەوە دەست پێکا بە گەنجێتی و ئەو ڕەوتەی ئەوان تا بە ڕوانگەیە تێپەڕێویکێکە لە ڕێبەرەکانی ڕوانگە تا ئەگا بە سەردەمی ئیستا و هاوچەرخمان ڕۆڵێکی گرنگی بینیوە لە زیندووکردنەوەی ئەدەب و فەرهەنگ و ڕەسەنایەتی. ئامادەبووان بە گرنگیەوە لە ژیانی ئەدەبی جەمال شارباژێڕی دەڕوانن و کۆکن لەسەرەوەی ناوبراو ئەستێرەیەکی گەشتی دنیای ئەدەب و نووسینی شعری کوردی بووە. بۆ پێڵەن شاعرێکی گەورە بوو لە بڕێ ئیشی زۆر گەوری لە زمان کردووە لە بیرۆرەکانی شێرک و بکەس خۆی ئەڵێ دەڵێ من کە دەستم بە شعر نووسین کرد بەرەوە هیچ شتێک بڵاوکەم و نیشانی مامۆستا جەمالم دەدا. ئەمە گەورەیە کە مامۆستا شێرک و بکەس شاعرێکی گەورە ئەوە باسی مامۆستا جەمال زمانی زۆر تایبەتی خۆی هەبووە. داهێنەرەکانی ئێمە پیاوە باشەکانی ئێمە ئەوانەی کە ئەم ڕۆژەیان دروست کرد ئەبێمانە ڕۆحیان لە غەریبیە دانن بەداخەوە کە ئێستا ئەوانەی ئێرەیان پێ شایستەنیە ئەوانە لێرە ئەمر بە شایستەیە مرن. کە سوکارەکەی دوایین ساتەکانی ژیانی لە ڕێگەی کێنێنەوە باز دەکەن و دەڵێن سەرباری هەڵکشانی تەمەنی بەردەوام سەر قاڵی خوێندنەوە و دنیای نووسین بوو و پاش کۆچی دواییشی چەندین دەستنووسی چاپنەکراوی بەجێهێشتووە. ئێستاش دەستنووسێکی زۆری هەیە کە لە لەندەن و ئەبێ من چاودێریان بکەم و کتێبێکیشی پار بڵاوبەوە چاپکرا و دوو کتێبی تریشی ئێستا لەژێر چاپایە. کاک جەمال شارباژێڕی برای من نەبوو بەتەنها، برای ئێوە و برای هەموو خەڵکی کوردستان بوو. کاک جەمال شارباژێڕی بۆ ئەم خاکە ژیا و بۆ ئەم خاکە مرد. لە پێناوی خۆشەویستی ئەم خاکەیە ئەوە ئێستا خاک لە باوەشی ئەگرێ و جەمال شارباژێڕی لە دایکبووی ساڵ 1940 گوندی واژەی سنووری شارباژێڕە و لە ناوڕاستی سەدەی ڕابردووەوە دەستی بەکاری نووسین و بەڵاوکردنەوە کردووە و چەندین بەرهەمی بەچاپ گەیاندووە. دیارترینیان کسپە و سۆز، بەستەی مەبەست، پارچەیەک لە جگەرم، فرمێسکی نێنی، ژوانگەی هەژان و ژان. ناوبراو لە تەمەنی 82 ساڵیدا لە دەیەم مانگە لە وڵاتی بەریتانیا بە نەخۆشی گیانی لەدەستداوە. ڕزگار جەبار کێنێن سلێمانی.